دوعای ماڵاوایی ئەوەیە کە کەسێک لە ماڵێکایە و میوانە دوو کەس هاوڕێن و جا ئەبنەوە کەسێک لە مەتارە و ئێستا سەفەرە کات زۆرترین باوشەکەم بە یەکا و زۆرترین دوعا بۆ یەکتری ئەکەن بۆ نمونە کە ماڵەکە بەجێ ئەڵێ ئەم ماڵە هەر ئاوەدان بێ ئەم ماڵە 100 ماڵی لێ بکەوێتەوە هەر بە خۆشی بتان بینینەوە خوای گەورە ڕزقی حەڵاڵتان بە واتە ئەوەی کە میوانە و ماڵاوایی یەکات دوعایەکی زۆر بۆ خاوەن ماڵ و خانە خوێکەیەکە ئەوەی کە ماڵاواییشی لێ ئەکرێ ئەڵێن پێی یاخوا بەخێر بی خوا حافیزێ بێ خوا لەگەڵ بێ سەرچاومان هاتی دوعای خێرمان بۆ بکە واتە بە هەردوو بارەکەیە کە ئینسانە گاتە ماڵاوایی لە مەجلیسێک لە ماڵێک زۆرترین دوعا بۆ یەکتری ئەکرێ بۆیە ضرورە کۆتایی مەجلیسەکانیشمان هەر بە دوعا بێت کۆتایی خوا حافیزەکانمان هەر بە دوعا بێ عەبدوڵای کوڕی عومەرە فەرمێ پێغەمبەری خوا صلی الله عەلەیه وسلم قەلەما کەم جار هەبووە مەجلیسێ بەجێ بێڵێ و ئەم دوعایی تیانە کردبێ هەتا وەکو نەیفەرموو بێ بە سەحابەکان بە دەوروبەرەکەی خۆی دەستی بەرز نەکرد بێتەوە فرمي بيتي اللهم أقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك اللهم أقسم لنا من خشيتك ما يحول به بيننا وبين معصيتك ومن طاعتك ما تبلغنا به جنتك ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا ومتعنا بأسماعنا وأبصارنا وقوتنا ما أحييتنا واجعله الوارث منا واجعل ثأرنا على من ظلمنا وانصرنا على من عادانا ولا تجعل مصيبتنا في ديننا ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا إلى النار مصيرنا ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك فينا ولا يرحمنا الله ئەم دوعا گشتگیرە هەموو جارێ بڵێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە مەجلیسێک کۆتایی پێهێناوە فەرمیەتی سبحانك اللهم ربنا وبحمدك لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك نبادا لە مەجلیسەکەیە لەهویەک لەعیبێک باسێک خواسێک غەیبەتێک قسەیە ڕوویدا بێ ئەمە کەفارەتی مەجلیسە کە ئینسان پێشەوەی کە هەستێ بڵێ سبحانك اللهم ربنا وبحمدك لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك ئەمە تەواو بەڵام پێشەوەی کە هەستێ سنەتە ئینسان مەجلیسەکە ئاوا بەجێ بێڵێ با ئەم سنەتە بێنازە با ئەم بێنازی نزایە بەرینەوە ناو مەجلیسەکانمان جارێکی تر هەموو جارێ خۆمان وا ڕابێنین کە لە مەجلیسا بووین شەرم نەکەین خەڵک باسی سەیارە و باسی پەترۆڵ و باسی مۆدیلات و باسی مۆبایل و باسی شتی وا بێ مەعنا ئەکرێ لە مەجلیسا وەڵڵاهی پیاو شەرمەکە وەڵڵاهی ئەچیتە ناو مەجلیسی وەزیر و پیاوی گەورە و مدیر عام و مستەشار و پەرلەمانتار و ئەڵێ بەخوا عەیبێسە من قسە بکەم بەخوا ئیساکەنا ئەمانی سەخ خەمی ئەم خەڵکە هەمووی بەڕەخەم قسە ئەکا هەمووی ئەحسائیەی پێیە هەمووی باسی پێشکەوتنەکە پلانیان پێیە بۆ داهات و کورەشتی وا ئەڵێن ئەوەی کە ئێڵێ نایڵێنەوە کە چی وەزیر بەرامبەر بە پەرلەمانتا دانیشێ ئەوە تخوا حەڵقە تورکیەکە ئەوە سەعات چەندێکە وەڵای کاتە مەشغوڵم فریان ناکەم ئەی بەیانی کەی دووبارەیە کاتەوە وەڵڵاهی ئەمە قسەی مەجلیسە باشە تو ئەو خوایە شەرمەزاری نییە ئەوەی کە مەفروزە بەدەم خەمی ئەم خەڵکەوە بێت ئەمە خەمەکەی بێ ضرورە ئێمە بەدەم خەمی دنیا و قیامەتی خەڵکەوە